الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد. بەڕێزان خۆشەویستان، بەردەوامین لە شەرحکردنی ئەربەعین نەوەویە، گەیشتبووینە فەرموودەی سێیەم کە ئەویش فەرموودەی عەبدوڵڵاهی کوڕی عومەری کوڕی خەتابە. گوتمان فەرموودەی یەکەم و فەرموودەی دووەم فەرموودەی عومەری کوڕی خەتاب بوون. ئەم فەرموودەیە کە ئەم فەرموودەیەش تایبەتە بە پایەکانی ئیسلام، بنچینەکان و مەبادئی ئیسلام، کە فەرموودەی عەبدوڵڵاهی کوڕی عومەری کوڕی خەتابە. طبعا عەبدوڵڵاهیش هەر بڵێن هاوڵی پێغەمبەر بووە، درودی خوای لەسەر بی، یعنی تابعی نییە بەڵکو ئەویش سەحابیە. بۆیە عەبدوڵڵاهی کوڕی عومەریش یعنی یەکێکە لەو سەحابیانەی کە پەروش بوو لە بوو وەرگرتنی فەرموودە لە خزمەت پێغەمبەر درودی خوای لەسەر بی وەکو بابی، بەڵکو زۆر حەدیسیشی ڕیوایەت کردووە و یەکێکە لەو سەحابانەی کە بەناوبانگە بە زوهد و بە وەڕع و بە خواترسی و خواناسی و بە تەقوا و بە دینداری. بۆیە ئەم فەرموودەیەمان بۆ دەجێرتەوە کە ڕاستەوخۆ لە پێغەمبەر دەبیستی درودی خوای لەسەر بی، بڵێن عەبدوڵڵاهی کوڕی عومەر کە کونیەکەی ئەبوو عەبدوڕەحمان بووە، کە دەفەرمێت سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، من بیستم پێغەمبەر درودی خوای لەسەر بی فەرمووی بني الإسلام على خمس. بني الإسلام على خمس یعنی چی؟ یعنی ئیسلام بنا کراوە لەسەر پێنج شت: شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، کە پای یەکەمە، عامود و بنچینە یەکەمە، ئەویش کە بریتیە لە وشەی شەهادە، شادمانی بە یەکتاپەرستی خوای گەورە، بە تەوحیدی خوای گەورە، و بەوەی کە تەنیا پێغەمبەر محەممەد صلی الله عليه وسلم نێردراوی خوایە و خاتەمی پێغەمبەرانە، کۆتا پێغەمبەر کە بوو ئینسانیەت هات لە دوای هەموو پێغەمبەرانی تر و هەموو دینەکانی تر پێغەمبەری خوا بۆ محەممەد درودی خوای لەسەر بی، کە ئەمە بڵێن پای یەکەمە. ئەوجا فەرمووی و ئیقامی سەڵات، پای دووەم ئەنجامدانی نوێژەکانە. نوێژەکان طبعا مەبەستی لێرە نوێژی فەرزە، بەڵام دوای باسی نوێژی سنەت و ئەوانە دیجی دەکەین. و ئیتاء الزەکات، پای سێیەم ئەوەیە کە ئەمەش ڕوکنە، فەرزە، واجبە لەسەر چێ؟ لەسەر ئەوانەی کە خوا پێداون، ئەوانەی کە ماڵیان هەیە. ئەویش طبعا یعنی زانان باسییان کردووە کە ئەو کەسە نیسابی ماڵی ئەو کەسە کاتی کە دەگەتە ئەم حەدە ساڵێکی بەسەرەکی نسبەیەک لە ماڵەکەی دەدا، وجا ئەو ماڵە ئیتر ئەمە بڵێن وردەکاری هەیە، ئایا مەسەلەن نەقدەینە، زێر و زیوە، ئایا پارەیە، ئایا مەسەلەن گەنم و جو، مەسەلەن زیراعەت و ئەوانەیە، مێوەیە، والحاصل هەتا دوای. وحج البيت، وحج البيت حەجی ماڵی خوا. طبعا لە فەرموودەی ئیمام عومەر ئەوەی کە لە بەرنامەی ڕابردوو باسمان کرد، حەجی ماڵی خوا لەوێ تەقیدە کە دەفەرموێت وحج البيت من استطاع إليه سبيلا، بەڵام لێرە بە ڕەهایی هاتووە. طبعا لێرەش هەر مەبەستی پێ ئەوەیە ئەو کەسەی کە توانای ئەوەی هەیە، طبعا ئەو کاتە فەرزەبی لەسەری کە توانای هەبی و ڕیش هەبی کە فعلا بتوانی بچی بە سەلامەتی دەگە و دێتەوە و ئیمکانیاتیشی هەیە، ئەو کاتە فەرزەبی. دوای باس دەکەین ئایا فەرزەکەی على الفورە على التراخیە یان نە. ئەوجا فەرمووی وەصەومی ڕەمەضان، بەڕۆژی بوونی مانگێک لە نێو 12 مانگی بڵێن قەمەری، ئەویش کە مانگی ڕەمەزانی پیرۆزە کە ڕۆژی بوونی ڕۆژەکانی ئەم مانگەکە. دوای هەندێک لەسەر ڕۆژی ڕەمەزانیش قسە دەکەین. ئەم فەرموودەیە بەڕێزان فەرموودەیەکی بڵێن متفق عەلەیهیە، ئیمامی بوخاری و ئیمامی مسلم ڕیوایەتیان کردووە، کەواتە لە ڕووی ثبوتەوە، لە ڕووی جێگیر و صحیحیەوە هیچ ئیشکالی لەسەر نییە. و ئەم فەرموودەیەش بەڕێزان یعنی بە هەمان شێوە وەکو فەرموودەکانی تر، وەکو ئەوانەی تریش کە لە داهاتوو دەخوێنین، ئەوانە بەڕاستی ئەمەش یەکێکە لەو فەرموودە هەرە گرنگەکان، یەکێکە لەو فەرموودانەی کە یعنی پەیوەندی بە ئیسلام هەمووی هەیە کە باسی پایەکانی ئیسلاممان بۆ دەکە. بۆیە خودی ئیمامی نەوەوی کە ئەم فەرموودەی هیناوە لە ئەربعین نەوەویە دەفەرمێت إن هذا الحديث أصل عظيم في معرفة الدين وعليه اعتماده وقد جمع أركانه. دەفەرمێت ئەم فەرموودەیە بنچینەیەکی زۆر گەورەیە، ئەسڵێکی زۆر گرنگە لە زانینی دین، لە ناسینی دین، لە شارەزابوون لە ئوموری دین، و ئێمە بەڕاستی پشت دەبەستین بەو فەرموودەیە. لەبەرچی؟ لەبەرەوە چونکە هەموو بنچینەکان و هەموو پایەکانی ئیسلام و دینی کۆی کردەوە. بۆیە بەڕێزان ئەم فەرموودەیە کە باسی ئیسلامەکە دەفەرمێت بنیە الئیسلام، یعنی ئیسلام بینا کراوە لەسەر ئەم پێنج پایە. ئەمە معنای چییە؟ معنای ئەوەیە کە یعنی هەموو ئیسلام ئەم پێنج پایە نییە، ئیسلام بریتە لە زۆر شتێتر. باشە، بەڵام ئەمە پایەکانیتی. یعنی ئێستا چۆن مەسەلەن بینایە پای هەیە، عامودی هەیە، خەیمە، چادر مەسەلەن ئەوەی هەیە، ئەو دارانەی کە دادەندرێ بۆ ئەوەی کە ئەو سەقفە نەڕوخێ. کەواتە یعنی ئەگە یەکێک بەس پایەکانی دابنێ بەبێ بینایە، ئایا دەکرێت بگوترێ ئەم کەسە بینایی دروست کردووە؟ یان دەتوانی سوود لەو پایانە ببینی؟ دەتوانی بچتە ناو ئەو بینایە؟ نەخێر، ئەسڵەن هەر ناوی پێناگوترێ بینایە. بۆیە دەڵێ بوونیە، بینا کراوە، ئیسلام بینا کراوە لەسەر ئەم پێنج پایە. بۆیە ئەمە خاڵێکی گرنگە. یعنی مەسەلەن بۆ نمونە بەشێکی زۆر گرنگ لە دین کە بریتیە لە منظومەی ئەخلاقی کە ڕەوشتەکان، خۆ ڕەوشتەکان لە حەدیسە باس نەکراوە، بەڵام یعنی کەواتە ئیسلام ئەگەر یەکێک هەرچی ڕەوشتی خراپە هەیتی، بەڵام ظاهرا شهادە دەینی و نوێژەکان بە ظاهری دەکە، زەکات دەدا، تەنانەت چوویتە حەج، ها؟ ڕۆژی مانگی ڕەمەزانیش، ها؟ بە ڕۆژی دەبی. نه، ئەمە پایەکانی بە وشکی، بە ظاهری، بە ڕووکەشی، ئەمە مسلمان نییە. ئیسلام ئەوەی ناوێ، بەڵکو تەنانەت بە پێچەوانەوە ئەو ڕوکنانەش خوای گەورە کە فەرزی کردووە بۆ ئەوەی کە ئەم کەسە کەسێکی بەڕەوشت پەروەردەیەکی تەندروست دروست ببی. یعنی کە جگای لە وشەی شەهادە کە ئەمە لەفزەکە بە زمان بە وشە ئینسان دەردەبڕی، هەر چوار ڕوکنەکەی تر، چ مەسەلەن نوێژە، چ زەکاتە، چ ڕۆژی ڕەمەزانە، چ حەجی ماڵی خوایە، یعنی هەدەف و ئامانج لەو عیبادەتانە ئەوەیە کە ئەم کەسە کەسێکی بەڕەوشت و بە ئەخلاق و کەسێکی یعنی کەسێک بی لە ناو کۆمەلگا کە یعنی کاریگەری خۆی هەبی لە ناو کۆمەلگا و کەسێکی تەواو و سەوی و دروست بی. بۆ نمونە نوێژ، خوای گەورە دەفەرمێ چی؟ ئین الصلاة تنها عن الفحشاء والمنکر. نوێژ ئینسانی دوور دەختەوە لە هەرچی حرام و تاوان و گونەح و مەعسیە و خراپەکاری و شەڕ و جەریمە و ئیلی ئاخری. بۆیە یان پێغەمبەر دوورد خوای سەربی دەفەرمێت یعنی ئەو کەسەی کە نوێژەکەی دووری نەختەوە لە ئەنجامدانی کاری خراپ، ئەمە وەکەوەی نوێژی نەکردووە، وەکەوە ئەو نوێژە قبول نییە. لا صلاة لمن لم تنهى عن الفحشاء والمنكر. ئەم کەسە وەکو بڵێ نوێژی نەکرد، یان نوێژی ئەنجام داوە، لەوانەیە فەرزەکەش لەسەر لا چبی، بەڵام فەلسەفەی نوێژ تێنەگەیشتووە. ڕۆژی مانگی ڕەمەزان خوای گەورە دەفەرمێت كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم. بو لەبەرچی؟ لعلكم تتقون، بۆ ئەوەی کە ئێوە خۆتان بپارێزن. تەقوا خۆپاراستن، ئەمە فەلسەفەکەیتی، ئەمە پەروەردەکەی ئینسان پەروەردە دەکات. ئینسان کاتی کە بە ڕۆژی دەبی، قیمەتی نعمەتی خوای گەورە دەزانی. کاتی کە لە خۆی حرامە کە خواردن و خواردنەوە، مەلەزاتی دنیا، تەنانەت سەرجێیی لەگەڵ خێزانەکەی کە حەلالە لە کاتەکانی تر کە لە خۆی حەرامەکە بوو بۆ ئەوەی کە یعنی خۆی بختە ناو حالەتە کە بۆ ئەوەی قیمەتی ئەو نیعمەتانە بزانی. ئەوجا بۆ ئەوەی مەسەن ئاگای لە خەلکی فەقیر و هەژار و دەستکورت و نەدار و ئەوانی کە لە برسا دەمرن، ئەوانی کە نان نییە بخۆن، باشە ئەوانەی کە هیچ ئومێدێکیان نییە کە ڕۆژێک لە ڕویان کاتێک هەیە بۆ ئەوی شتێکیان دەسەکەوی دەخۆن، بەڵام ئەتو ئومێدەکەت هەیە چەند ساعتێکت ماوە دوایە فتارەکەیەوە. لعلكم تتقون. یان باسی مەسەلەن حەج، حەجی ماڵی خوا، ها کە پێغەمبەر صلی الله علیه و سلم کە دەفەرمێت ئەو کەسەی کە حەجی کرد ولم يرفث ولم يفسق ها رجع كيوم ولدته امه. لە حەج کاری خرابە نەکە، کاری گونەح و تاوان و مەعسیە نەچی لەوێ دانیش و غەیبەتی خەلک بکە و یان قسە و یان زەرەر و زیانی بۆ خەلکی هەبی، یان یعنی شتی حەلال حرامە بی لەو کاتە ئینسان کاتی کە لەناو ئیحرامدا، چجا لەوەی کە شتی حرام ئەمە ئەو کاتە دەگەڕێتەوە خوای گەورە دەیشوت پاکی دەکەتەوە خاوێنی دەکەتەوە وەکو ئەوەی کە لەدایک بووە تازە بەبێ تاوان. باشە کەواتە یان زەکات، خذ من أموالهم صدقة تطهرهم ها بها وتزكيهم. يعني ئەم صدقەیە ئەم مەبلەغە پارەیە کە دەدا بۆ ئەوەی کە ها دڵیان پاک ببیتەوە، بۆ ئەوەی خاوین ببنەوە، بۆ ئەوەی مالەکەشیان خاوین ببیتەوە. ها وتزكيهم بها یعنی بۆ ئەوەی ببیتە تەزکیە پەروەردە. کەواتە بەڕێزان یعنی فەلسەفەی عیبادات لە ئیسلام ئەوەیە بۆ ئەوەی کە ئەم کەسە کەسێکی یعنی جیاواز لەگەڵ خەلکی تر. ما ئەگەر مەسەلەن ئەو کەسان وڵا نوێژەکە وڵا بە ڕۆژی دەبی، وڵا حەجی ماڵی خوای کردووە، وڵای دائما سەدەقە و خێر دەدا بە خەلک، بەڵام وڵی فەرقی ئەو کە بێدینەکەی تر نییە لە ڕووی ها تونند و تیژی، لە ڕووی دڵڕەقی، لە ڕووی قسەی ڕق و قسەی زبر و لە ڕووی جوین و قسەی خراپ و لە ڕووی ها مەسەلەن غەیبەتکردنی خەلک و لە ڕووی ستەمکردن لە خەلک و إلى آخره. یعنی چ جیاوازیەکی ئەو کات؟ کەواتە ئەو کەسە یعنی نوێژەکەی چ تەسیری لێ نەکرد، ڕۆژەکە هیچ کاریگەری لەسەر ڕەوشتەکانی نەبووە. بۆیە لێرە یعنی ئەم فەرمودەیە زۆر زۆر گرنگە، بەڵام باسی هەموو ئیسلام ناکە، ڕاستە باسی پایەکانی ئیسلامە. بۆیش تەنانەت دەڵێ بنی الئیسلام، کەواتە ئیسلام تەنیا ئەوە نییە کە دەڵێ بنی الئیسلام، یعنی بینا کراوە لەسەر. بەڵێ ئەمانە زۆر گرنگن. یعنی ناشبی ئێمە بڵێن وڵی ئەمە ئەگەر کەسێک هەبی کەسێکی زۆر نەرمونیان و کەسێکی خێرخواز و کەسێکی زۆر چاکەی هێل و خەلک و یعنی والحاصل زۆر بەسووز و بەس نوێژ ناکە بێدینە، نا ئەمە چونکە پایەکانی لەدەستداوە. ئەمە یعنی لە دنیا لەوانەیە خوای گەورە پاداشتی بدێتەوە، بەڵام لە قیامەت وقدمنا إلى ما عملوا، ها؟ وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. هیچ قیمەت بۆ ئەو کردوانە نامین، لەبەرەوە ئیمانی لەگەڵ نییە، تەصدیق و بڕوای لەگەڵ نییە. ئەوجا وەکو گوتمان ئەم ڕوکنانە نابیت، ئەمە ڕوکنن، یعنی ئەمانە شتی گەورن، شتی گرنگن. وەکو گوتمان تو بینایەتێک عامود و پایەکانی لەبنی دەربینە، طبعا بینایەتەکە هەمووی چێ، هەمووی دەڕوخێ. بۆیە بەڕێزان ئەم فەرمودەیە وەکو گوتمان باسی کردەوە ڕووکەشی و ظاهریەکانی ئینسانی مسلمانەکە، بەڵام دەبی مسبقا پێشتر ئیمانیشی لەگەڵ بی، نەک یعنی وەکو گوتمان ئەو وەختی وەکو گوتمان وەکو کردەوەی منافق لێ دێ، یان ئەو کەسەی کە ئیمانی زۆر لاوازە، وەکو گوتمانە ابن عباس کە تەفسیری قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا کە دەڵێ ئەمان باسی ئەوانەیە کە ئیمانیان ضعیفە، وەکو بڵێ کە ئەنەوە ئێوە هەر ئیمانتان نییە، ومجرد یعنی خۆتان بە مسلمان دادەنێن. ئەگە هەندێک چەند شتێکی کەم لەسەر هەر یەک لەو پایانە لەو ڕوکنانە قسە بکەین لەو کاتەی کە لە بەردەممانە. ئەگە بینە سەر وشەی شەهادە بەڕێزان، شەهادە ئەمە حتما ئینسان بە وشەی شەهادە داخلی بازنەی ئیسلامە بی، یعنی. ئەگەر کەسەک هەتا سبەینێ بڵێ من موسڵمانم بەڵام یان شەهادە نەینی، کەواتە ئەمە یعنی خوا دەزانێت ڕاست دەکەی یان ڕاست ناکە. ئەگەر ڕاست بکەی یعنی مەطلوبە و فەرزە، ڕوکنە، واجبە لەسەری کە دەبی بە لەفزیش، نەک بەس بەچی، نەک بەس بە دڵ، بەلکو بە لەفزیش. بەلکو ئەگە بێت و شەهادەی هینا بە لەفز، ئەمە وەکو زانایان دەفەرموون چی دەفەرموون؟ خوێنی حەرامە بی، ئەو کەسە خوێنی حەرامە بی، تەنانەت حتا ئەگەر نوێژیش نەکە. ها ئێستا دێنە سەر ئەوەی کە نوێژ و زەکات و ڕوکنەکانی تر. دەڵێ ئەوەی کە بڵێ شادەی بینی و خۆی بە مسلمان دابنێ، چونکە وەکو گوتمان پێشتر لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه و سلم منافق هەبوون کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەیزانیش ئەوانە چێن. حتی هەندێک لە سەحابەکان گوتیان یا رسول الله ئێمە هەمویان دەناسین، بۆ نەیان کوژین، بۆ لە ناویان نەبین، هەر خەریکی فەسادن لە ناو مسلمانان. پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی ناخێر من دوای یقولون ان محمدا یقتل اصحابه، دوای خەڵک دەڵێن وەڵا محەممەد خەریکی هاوڵێ خۆی سەحابی خۆی مسلمانان دەکوژی. لەبەرەوە ڕاستە پێغەمبەر صلی الله علیه و سلم دەیزانی لە ڕێی وەحیەوە، بەڵام خۆ خەڵک چوزانی نیفاق شتێکی قەلبیە. ئەو ظاهرا مادەم بۆیە گوتمان قاعدەیەکی شەرعیمان هەیە، الحكم بالظاهر والله يتولى السرائر. خوا دەزانی، خوا لە ڕۆژی قیامەت محاسبەی لەگەڵەکە. بۆیە تەنانەت ئەوەی شهادە بینی خوێنی حرامە بی، ماڵی حرامە بی. بۆیە لە فرمودەیە کە ئیمامی مسلم ڕیواتی کردووە دەفەرمی چی؟ أمرت أن أقاتل الناس حتى يشهدوا أن لا إله إلا الله. دوای دەفەرمیت ويؤمنوا بي، يعني وأن محمد رسول الله وبما جئت به فإذا فعلوا ذلك فقد عصموا مني دماءهم وأموالهم إلا بحقها وحسابهم على الله. خوا محاسبان لەگەلەکە ئەگەر ڕاست ناکەن، ئەگەر درو دەکەن. بزانە بەڕێزان، خۆ لە حەدیسی تر لە ڕیوایەتی تر هاتووە نوێژیشی تێدا، نوێژ و زەکات و ئان. بەڵام ئەم حەدیسەکە صحیحە لێرە ئەسڵەن باسی نوێژ و زەکات و ئەوانەی تری نەکردو، تەنیا باسی شهادەی وشەی شهادە تەلەفظ بە شهادەی کردووە. فەرمووی و ئیمان بە من بینی و شهادی بدە کە تەنیا خوا مستحقی عیبادەتە، ئەمە کفایەتە. خوێنی حرامە بی، مالیشی حرامە بی. و تەنانەت لێرە بۆیە خوای گەورە لە سوورەتی ئەعراف دەفەرمێ ئین الذین کذبوا بآیاتنا، هێ باسی ئەوانەی کە یعنی ئیمان شهادەیان نەینا، واستكبروا عنها، باسی ئەوانەیە لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة، ئەوانە ناچنە باش، ئەوانەی کە تەکذیبی پێغەمبەریان کرد، ئەوانەی کە ئامادە نەبوون تەنانەت وشەی شهادەش لە دەمیاندا بێتە دەرێ لە کبرەوە، لا يدخلون ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط. ئەگە بینە سەر نوێژ، پای دووەم، ڕوکنی دووەم کە بەڕاستی لە دوای شەهادە، یعنی ئەم تەسەلسولەش بەڕێزان اعتباری هەیە. تەنیا یعنی چەند ڕیوایەتێکمان هەیە، ڕۆژی ڕەمەزان پێش کەوتووە لە حەجی ماڵی خوا لەو حەدیسە، طبعا چەند ڕیوایەتێکمان هەیە. وحتى ابن عمر کاتی کە جارێک، ئەم حەدیسە دەجێرتەوە کە دەفەرمێت وصوم رمضان ئەوجە حەج البيت، یەک لە سەحابەکان کە ئەم حەدیسە دەخوینتەوە ڕۆژیەکە پێش دێخی دەفەرمێت چی؟ دەفەرمێت نەخێر، دەفەرمێت یەکەم، عفو، حەجەکە پێش دێخی دەفەرمێت نەخێر من ئەو هەم بیستیە لە پێغەمبەر صلی الله علیه وسلم، یعنی وەکو بڵێ کە ئەنەما بوومان نییە تەنانەت تەسەلسولەکەیش تێک دەین. لە دوای شەهادە نوێژ، ئەوجا زەکات، ئەوجا ڕۆژی ڕەمەزان، ڕۆژی ڕەمەزان، ئەوجا بەچی؟ حەج، یعنی شەهادە، نوێژ، دوای بە مەرتەبەی دووەم، ئەوجا زەکات، ئەوجا، بڵێن، ڕەمەزان، ڕۆژی ڕەمەزان، ئەوجا حەجی ماڵی خوا. بۆیە نوێژ بەڕێزان یعنی، ڕەمزە، ڕەمزی، ئیسلامە، هەویەی ئینسانی مسلمانە. لەبەرەوە ئەگەر تو دیقەت بدەی هەرچی پایەکانی ترە، مەسەلەن زەکات فەرز نییە لەسەر هەموو کەس، زۆر کەس هەیە یعنی مالەکەی ئەوەندەی نییە، لەوانەیە زەکات پێ بچی، یان هەیە ئەگەر پێش نەچی بەس خۆی مالی ئەوەندەی نییە کە ببەخشی، ئەمە زەکات هەتا دەمری زەکات نادە. ڕۆژی ڕەمەزان ساڵی جارێک مانگەکە کە دەبی بە ڕۆژی بی، ئەوش ئەگەر عوزری هەبی ئەوش دەتوانی بە ڕۆژی نەبی. حەجی مالی خوا لە عمری جارێک، لە عمری جارێک. بەڵام نوێژ فەرز و عینە لەسەر هەموو مسلمانان و تەنانەت عزر لێرە ناخۆت، حتا عزر دەبی ئللا ئەگەر بۆ نمونە نووسووە، یعنی هەتا بەخەبەر دەبیتە ئەوش کە بەخەبەر بووە دەبی نوێژەکە بکە لەو کاتەوە، یان ئەگە لەبیری چوو من نام عن صلاة أو نسيها فليصليها إذ ذكرها، یان ئەگەر لەبیری چوو یان نووست بوو، طبعا حتى ئەگەر نووستش بوو ئەگەر کەمتر خەم نەبوو، ئەگەر کەمتر خەم بوو ئەویش هەر گوناحی بۆی دەنووسی. یان طبعا ئەگەر خو نەخۆش بی، یعنی مهم هوشی هەیە، نوێژ هەر فەرزە لەسەری، هەر دەبی ئەنجام بدە. بەڵام مەسەلەن هەندی بتوانی، مەبەستی فەرزەکانەکەین، هەندی بتوانی دەبی بە پێوە بی. پێغەمبەر درودی خوای لەسەر بی دەفەرمی صلی قائما فإن لم تستطع أوجا فقاعدا فإن لم تستطع فعلى جنب فإن لم تستطع فأومئ إيماء. تەنیا بە ئیشارەت. هەندی توانیت ڕوو لە قیبلە بکە، نەتوانی با پشتت لە قیبلە بی. نوێژەکە هەر دەبی بکرێت. بۆیە وەکو یعنی وەکو گوتمان ڕەمزی دین، ڕەمزی ئیسلام، یعنی تەنانەت لە فەرمودەیەک هاتووە کە دەڵێ ئەوەی کە هاتوچووی مزگەوتەکان بکە ئیشهدو لەه بالئیمان، شەهادی بۆی بدەن کە ئەمە ئیماندارە. یعنی ئەمە نیشانەیە. بەڵام ئایا ئەوەی کە چکە نوێش یعنی بریتە لەو ئەمە دەزانین نوێژ ئەو پێنج نوێژەی کە فەرزە دەبی بەو شێوازەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم سەحابەکانی فێر کرد، صلوا كما رأيتموني أصلي. و نوێژ یەکەم شت لە ڕۆژی قیامەت کە حسابی لەگەل دەکرێت نوێژ. أول ما يحاسب به العبد يوم القيامة الصلاة. پێش هەموو شتێک باسی نوێژەکان، ئایا نوێژەکانی کردوویتی وەکو خۆ بە مەزبوطی لە کاتی خۆی کەم و کورتی تێدا هەیە نییە. فإن صلحت صلح سائر عملی. ئەگەر نوێژەکانی بە مەزبوط بێ هەموو کردەوەکانی تری کێشە نییە ئەگەر کەم و کورتیشی تێدا بێ. وإن فسدت، بەڵام ئەگەر نوێژەکە فاسد بی فسد سائر عملی، هەموو کردەوەکانی تری پوچەڵە بی لەدەست دەدە. باشە و نوێژێکیش بەڕێزان وەکو باسم کرد کە بەڕاستی نوێژێک بی کە کاریگەری لەسەر ئینسان بکە. یعنی کە تو دەچی لە ڕۆژانە دەچێت دوکانێک شتە کڕی، لە ناو سیارە لە ڕێ تووشی دەیان خەلک دەبی، مەسەلەن لەوانەیە شەڕت پێ بفروشن، لەوانەیە یعنی یەکەکە قسەیەکت پێ بڵێ، جوینت پێ بدە ئیلی ئاخری. دەبی ئینسانی مسلمان، ئینسانی ئیماندار، ئینسانی نوێژکەر نابی کنترۆلی خۆی لەدەست بە، نابی وەکو خەلکی تر بی. دەبی حساب بکە خەلک تەماشای دەکەن، هەر هەڵەیەک لەسەر ئەو لەسەر دینەکەشت دەکەوی. و ئینسان دەبی بەو شێوازە مامەڵە لەگەڵ بە ڕەوشتی بەرز لەناو کۆمەڵگا. ئەم پەرستش و ئەم عیبادەتانە وای لێ بکە کە ئینسان بگۆڕی لە ئینسانێکی خراپ، ئینسانێکی شڕیر بۆ ئینسانێکی خەیر، ئینسانێکی چاک، ئینسانێکی باش، ئینسانێکی بڵێن کە نەرمونیان و هەتا دوای لە صفاتە باشەکان. دێنە سەر ئەدی ئەوانەی کە نوێژ ناکەن. ئەمە پایەکە، ئەمە عامودەکە، ئەمە بنچینەیەکی ئیسلامە. بەڵام ئەوەی کە نەکە خۆشی بە مسلمان دادەنێ. ئەمە لێرە دوو جۆرمان هەیە بەڕێزان. جارێک پێش هەموو شتێک کو دەنگی زانایانی سەلەف و خەلەف، هەموو زانایان، هەموو مسلمانان لەسەر ئەوەیە کە ئەگەر بێت و یەکێک ئینکاری فەرزیەتی نوێژ بکە، یعنی ئەسڵەن پێی وابی نوێژ هەر نییە، هەر فەرز نییە، کەیفی خۆیتی بووی هەیە بکە نەیکە، یعنی بڕوا بوون ئیمان لە ناو دڵی قەناعەتی پێ نییە. ئەمە هەموو زانایان دەفەرمونون ئەمە لە بازنەی ئیسلام دەرەچی، هیچ گومان لەوەدا نییە. لەبەرەوە اعتقادە، ئیمان، عەقیدەی وایە کە نوێژ نییە، گاڵتەی پێدێ، ئەمە لە ئیسلام دەرەچی. ئەمە هەتا سبەینێ بڵێ من مسلمان. ئەمە جێ اختلاف نییە لە نێوان زانایان. ئەوەی کە جێ اختلافە ئەو کەسەیە کە ئەگە بێت و یەکە خۆی بە مسلمان دادەنێ و ئیمانیشی بە نوێژ هەیە، کاتی کە پێی دەڵێ کاکە بوو نوێژ ناکەی، بیان و دەینتەوە و عزر دەینتەوە و بەخوا من دەزانم و من کەمتر خەمم و بەخوا ئەمن ئینشاءاللە نیەتم هەیە و بەخوا هەر دەڵێم ئینشاءاللە لە سبەینێ هەفتەیەکی تر مانگی داات و ساڵی داات و وەڵحاصل، بەڵام ئینکار ناکە. بەخوا تااقەتم نییە و لە تەمەلی و یان وەڵی مەجالم نییە، بەخوا دەزانم و بەخوا یعنی دائما دەڵێم بەلکو خوا عفوم کە ئینشاءاللە، بەس بەخوا پێم ناکرێ، ئەوەندە مەشغولم مەجالم نییە مەسەلا. والحاصل بە هەر عذرێک بە هەر بیانووەک بێ نوێژ ناکە، بەڵام اعترافەکە ئقرارەکە کە نوێژ فەرزە، دەزانی کە ئەو تاوانێکی گەورەی ئەنجامەدە کە نوێژ ناکە. ئەمە طبعا حتی لەمەش هەندێک لە زانایان دەڵێن ئەویش کافرە، وەکو ئیمام ئەحمەدی کوڕی حەنبەل و مەزهەبی حەنبەلی مەسەلەن لەسەر ئەم ڕەئیەیە، و حتی لە ناو سەحابە ئیمامی عومەری کوڕی خەتاب، عەبدوڕەحمانی کوڕی عەوف، معاذی کوڕی جەبەل، ئەبو هورەیرە، عەبدوڵڵای کوڕی مەسعود، عەبدوڵڵای کوڕی عەباس، جابری بن عەبدلله، ئەبو دەردا وغەیری ئەوانەش. طبعا وەکو گوتمان لە غەیری سەحابە ئەحمەدی کوڕی حەنبەل، ئیسحاق بن ڕاهەوەی، عەبدوڵڵا بن مبارەک، ئیمامی نەخەعی لە تابعی، هەموو ئەوانە دەڵێن فەرقی نییە، ئینکار بکە اعتراف بکە نەکە، عقیدەی پێ هەبی ئیمانی پێ هەبی نەبی وەکو یەکە و کافرە بی. بەڵگەیان چییە؟ دەڵێن چەند فەرمودەیەکمان هەیە پێغەمبەر درود خوای لەسەر لە فەرمودەیەکی صحیح کە ئیمام مسلم ڕیوایەتەکە دەفەرمێت بین الرجل وبین الشرك ترک الصلاة، یان لە ڕیوایەتێک وبین الشرك والكفر، لە نێوان ئینسانی مسلمان و مشرک و کافر ئەوەیە نوێژە. یان عبدالله بن شقيق العقيلي دەفەرمێت كان أصحاب رسول الله صلى الله عليه وسلم لا يرون شيئا من الأعمال تركه كفر غير الصلاة، کە ئیمامی ترمذی ڕیوایەتی کردووە و ئیمامی حاکم و حەدیثێکی صحیح، دەفەرمێت هاوڵانی پێغەمبەر درود خوای لەسەر بی پێیان وا بوو کە لە غەیری نوێژ ئینسان پێ کافر نابێ گەر اعتقادی پێ هەبی، بەڵام لە غەیری نوێژ یعنی لە نوێژ ئەگەر اعتقادیشی پێ هەبی هەر پێ کافرە بی. بەڵام بەڕێزان وەکو گوتم ئەمە ڕەئیەکە، ڕەئیەکی ترمان هەیە کە جمهوری زانایان لەسەر ئەم ڕەئیەن کە هەر سێ مەزهەبەکەی تریشی مەزهەبی ئەبوو حەنیفە و ئیمامی مالک و ئیمامی شافعی لەسەر ئەم ڕەئیەن کە دەڵێن ئەوەی ئەو کەسەی کە بە بیانووی مەجالم نییە و مەشغولم و تەمبەلە و بە تەمبەلی و بە کسلانی و بەڵام ئینکار ناکە اعتراف دەکە کە کەمترخەمە نوێژ فەرزە، اعتقادی پێی وایە کە نوێژ فەرزە، دەفەرمونون ئەوە کافر نابی، بەڵام هەمووان متفقن کە فاسقە. ئی با کافریش نەبی، بۆ فاسق جێ خۆشە لە قیامەت، ئی فاسقیش هەر یعنی عذابێکی زۆر دەخۆت لە جەهەنەم، ئەوجا خوای گەورە ئەگە مسقال زەڕەیەکیش ئیمان لە دڵی بی دەیبەتە بەهەشت. بەڵگەیان چییە بەڕێزان؟ فەرموودەیەک کە ئیمام ئەحمەد و ئیمام مالک ڕیوایەتیان کردووە، فەرموودەیەکی صحیحە، دەفەرمێت خمس صلوات كتبهن الله على العباد، پێنج نوێژن خوای گەورە فەرزی کردووە لەسەر بەندەکان، فمن جاء بهن، ئەو کەسەی کە ئەم نوێژانە وەکو خۆی بی لم يضيع منهن شيئا استخفافا بحقهن، یعنی حەقی نوێژەکانیش بدا، نوێژەکانی بە مەزبوطی ئەم پێنج نوێژە بکە، كان له عند الله عهدا أن يدخله الجنة، خوای گەورە عهدی لەسەر خۆی کردووە کە ئەم کەسە ئیلو دەبی ببەتە بەهەشت. دوای دەفەرمێت ومن لم يأتي بهن، بەڵام ئەوەی کە ئەم پێنج نوێژە نەکە فليس له عند الله عهدا، خوای گەورە هیچ وعد و عهد و پەیمان و واجبی نەکردووە لەسەر خۆ کە ببەتە بەهەشت، إن شاء عذبه وإن شاء أدخله الجنة، فەرمووی ئەگەر ویستی عذابی دەدا، ئەگەریش ڕەحمی پێ برد دەیبەتە بەهەشت. بۆیە دەڵێ ئەم حەدیسە شاهدە لە بۆ ئەوەی کە ئەگەر اعتقادی پێ هەبی ئەگەر نەشکە هەر بڵێن کافر نابی بەڵام فاسقە بی. یان خوای گەورە دەفەرمێ إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء، کە ئەمەش باسی ئەوە دەکە لە غەیری شرک خوای گەورە لە هەموو شتێک خۆش دەبی. بۆیە بەڕێزان یعنی ئەوەی کە یعنی حتا دەڵێن ئەدی جمهور چ دەڵێن لە بوو دەلیلەکانی ئەوانەی ئەو حەدیسانەی کە دەڵێ بین المسلمی یان بین الرجل والكفر والشرك ترک الصلاة، دەڵێ ئەمە ئەم حەدیسانە حمل دەکرێن لەسەر ئەم کەسەی کە بە اعتقادی پێ نییە، ئەمەی کە اعتقادی پێ نییە بۆ ئەوەی کە. جەمع بکرێت لە نێوان هەموو حەدیسەکان ئەوەی کە اعتقادی پێ نییە. و حتا لێرە مەسەلەن دەڵێ پێغمبەر درود خوای لەسەر بی کە دەفەرمێ سباب المسلم فسوق وقتاله كفر، دەڵێ بزانە ئەمە لێرە لە حەدیسەکە دەفەرمێت جویندان بە مسلمان ئەمە فسقە، بەڵام کوشتنی مسلمانە کوفرە. بەڵام دەڵێ هەموو مسلمانان متفقن لەسەر ئەوە کە لێرە کوفر مەقسەدی پێوە نییە پێی کافرە بی لە ئیسلام دەرەچی، ها لە ئیسلام دەرەچی، یعنی هیچ بڵن هەموو زانن متفقن کە کوشتن ئەگەر إن لم يستحل ئەگەر بە حەلال نەزانی ئەمە پێی بەڵێ تاوانێکی گەورەیە بەڵام پێی کافر ناوی، چونکە حتی خوای گەورە خۆی باسی ئەوە دەکە وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما وإن طائفتان من المؤمنين، خوای گەورە ناوی لێناوە مؤمن ئیماندارن، بەڵام کاتی کە شەڕەکەن لەگەڵ یەک شەڕەکەن حتما ئەو ئەوی دەکوژی ئەوی دی ئەو دەکوژی و هەریش ئیماندارن. کەواتە کوشتن نابیتە سەبەب ئەوەی کە کەسێک لە بازنە ئیسلام دەربچی. هێ حەدیسەکەش دەڵێ وقتاله كفر، بۆیە لێرە مەقسەدی پێ کوفری ئەوەی نییە کە یعنی مەقسەدی پێ لێرە فسقە نەک کوفرە. ئەوەی کە پەیوەندی بە زەکاتەوە هەیە ئەویش یعنی یەکەکە لە ڕوکنە گرنگەکانی ئیسلام، بەڵام وەکو باسمان کرد زەکات پەیوەندی بەو کەسانەوە هەیە تەنیا ئەوانەی کە خوای گەورە بڵێن نعمەتی گەورەی لەگەڵ کردوون و ماڵێکی زۆریان هەیە کە لە نیسابی تێپەڕ بووە. ئەمە طبعا فقهی زەکات بابەتێکی زۆر فرەوان و گەورەیە کە ئەو ماڵەی بگەتە ئەم حەدە ساڵێکی بەسەرچی ئیتر ئەم ماڵە ئەو ئەسنافی زەکات کە هاتووە لە قورآن و لە سنە باسی ئەوەیە وەخوای گەورە و پێغەمبەر درود خوای لەسەر بی چەندین نصوصمان هەیە کە هانی مسلمانان ئەدەن بۆ ئەوەی کە ئینسان دەبی چ بکە، دەبی زەکاتی ماڵی خۆی بدە، ئەگەر نە طبعا لە ڕۆژی قیامەت عذابێکی سەخت لە بۆ ئەو کەسانە ئامادە کراوە. خوای گەورە کە باسی ئیماندارانە کە بزانە دەفەرمێت والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض، صفاتیان چییە؟ ئیمانداران يأمرون بالمعروف وينهون عن المنكر أوجا ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله. يعني دائما كباسي زكاة ليرة يعني نويش حق خوايا، زكاة حق بندية حق خلق، يعني دائما خواي جورا ربطي كردوا لنيوان حقوقي خوا وحقوقي خلق، بلكو تنانت أجر إنسان کەموکورتی لە پێش یان حقوقی خوا پێشێل بکە، کەموکورتی لە حقوقی خوای هەبی بەڵام لە حقوقی خەلک نەبی ئەمە خوا لەوانەیە عفوی بکە، ئەمە دەکەویتە بەر ڕەحمی خوا. بەڵام ئەگەر حقوقی خەلکی لەلای بی ئەمە تەنانەت خوای گەورە تەوبەشی لێ قبول ناکە، لە ڕۆژی قیامەت بە معلقی دەهێلتەوە هەتا ئەو خەلکانەی کە ستەم و زوڵمی لێ کردوونە کە حەقی ئەو کەسانەی خواردووە کە ئەگەر بێت و ئەوانە بڵێن گردنی ئازاکانیان لە حەقەکەی خوان خۆش بن. زەکات تەنانەت لە قورئان هاتووە کە دەبیتە هۆکاری تەمکین، هۆکاری ئەوەی کە خوای گەورە یعنی ئیسلامی پێ بەهێز بکە و بڵێن قووەت و هێز بدەتە دەوڵەتی ئیسلامی. خوای گەورە دەفەرمێت الذين إن مكناهم في الأرض، ئەوانەی کە کاتی کە حکم و قووەت و هێز و دەسەڵاتیان دەدەمێ چ بکەن؟ أقاموا الصلاة أوجا وآتوا الزكاة، زانا نويش أوجا زكاة أوجا وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. زكاة هوكاري داخل بوني بهشتة، يعني زكاة دەبیتە هۆی ئەوەی کە ئەو کەسە دەچتە بەهشت. خوای گەورە پێغەمبەر درود خوای لەسەر بی لە فەرموودەیەکی صحیح کە متفق عليه ئیمام بخاری مسلم ڕیوایەتیان کردووە دەفەرمی چی؟ أبو أيوب دەجێرتەوە أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم أخبرني بعمل يدخلني الجنة، أي پێغەمبەر خوا کردەوەیەکم پێ بڵێ بچمە بەهشت. قال تعبد الله ولا تشرك به وتقيم الصلاة دوای وتؤتي الزكاة وتصل الرحم، یەک لە کردەوەکان وتؤتي الزكاة. زەکات ئەوەیە شەڕی ئەو مالەوە، خراپی ئەو مالەش لە ئینسانی دوور دەختەوە. یعنی ئەو مالە ئەگەر سبەینێ مصیبەتێک بەڵایەک لە ڕێی ئەو مالەیە تووشم بی، ئەگەر من زەکاتەکەی لێ بدەم خوای گەورە حەوزم دەکە ئەو شەڕەی کە بەهۆی ئەو ماڵەیە دەبوو بە تووشی من دەبوو، خوای گەورە دوورم دەختەوە لەو شەڕە. جابری کوڕی عەبدولله دەجێرتەوە دەفەرمێت قال رجل يا رسول الله أرأيت إن أدى الرجل زكاة ماله؟ فقال رسول الله صلى الله عليه وسلم من أدى زكاة ماله فقد ذهب عنه شره. أو كسي كزكاة مال خوي بدا. شەڕەکەی لێی دوور دەکەویتەوە. وەکو گوتشمان تەنانەت ئەو مالەش خاوین دەبیتەوە، پاک دەبیتەوە. حتا ئەگەر شوبهەیەک، گومانێک، حەرامیەک تێدابی، ئەویش خاوین دەبی، پاک دەبیتەوە. ئەدی ئەگەر ئەوەی کە مانعی زەکاتە، ئەوەی کە زەکات نەدە، بزانە خوای گەورە دەفەرمێت والذین یکنیزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم، مزگینیان بدێ بەچی؟ بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. لە ڕۆژی قیامەت ئەو هەموو ماڵە و زێڕ و زیو و ئەو هەموو سەڵتەنەتە هەمووی لە جەهەنەم، لە دووزەخ، بە ئاگر لە دەموچاو و لە پشت و لە پێشەوەی ئەو کەسانە دەدەن. طبعا فەرموودەمان زۆرە کە لە تەنانەت لە قەبر خوای گەورە مارەک دەنێری بۆ ئەوەی کە مەسەلەن عەزابی ئەو کەسە بدە کە زەکاتی مالی خوای نەداوە، کە شجاعا ئەقرع له زەبیبەتان، کە وەکو پێغەمبەر درود خوای لەسەر بی وەصفەکە. حەجی مالی خوا بەڕێزان وەکو باسم کرد، یعنی یەک دوو خاڵ بە خێرایی ئەو یەک دوو دقەی کە ماوە. حەجی مالی خوا کە یەکەم پێغەمبەر درود خوای لەسەر بی تەقییدی کرد بەو کەسەی کە توانای هەیە، حج البيت من استطاع إليه سبيلا. کەواتە حەج ئەولەن ڕوکنە، بەڵێ پایەکی گرنگە لە ئیسلام، فەرزە، و تەنانەت وەکو ئیمام شەوکانی دەفەرمیت بەڵگە لەسەر ئەوەی کە حەج فەرزە، حتی لەو بڵێن لەو ئاەتە ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا، ئیمام شەوکانی دەفەرمیت لامی ولله ها لامی ئیجاب و ئیلزامە، ئەوجا على علای على الناس ولله على الناس، يعني دەفەرمیت دوو بەڵگەی لله لامەکە و علایەکە دەلالەتی ئیلزامەکە چییە؟ کە واجبە، بەڵام واجبە لە عمری جارێک. بەڵگەمان چییە؟ فەرموودەی ئیمامی مسلم کە ڕیوایەتەکە فەرموودەی ئەبوو هورەیرە ڕەزامەندی خوای لەسەر بی کە دەفەرمێت جارێک پێغەمبەر درودی خوای لەسەر بی خوتبەیەکی بۆ داین، لە خوتبەکە فەرموو یا ئەیها الناس قد فرض الله عليكم الحج فحجوا، ئەی خەلچینە خوای گەورە حەجی فەرز کردووە لەسەر ئێوە، بڕۆن حەجی بکەن، حەجی ماڵی خوا بکەن. ئەمەش صیغەی ئەمرە، فحجوا، بڕۆن حەجی بکەن. فقال رجل، پیاوەک دیارە هەستەوە گوتی ئەفی كل عام یا رسول الله، پیاوە گوتی هەرێ ئەی پێغەمبەری خوا هەموو ساڵێک ئێمە دەبی حەج بکەین؟ فسكت حتى قالها ثلاثا، پێغەمبەر درود خوای لەسەر بی بێدەنگ بوو هەتا چەند جار؟ سێ جار دووبارەی کردەوە، سێ جار دووبارەی کردەوە. ئەوجا فقال لو قلت نعم لوجبت وما استطعتم، لو قلت نعم لوجبت وما استطعتم، ئەگەر من بمگوتبوو بەڵێ لە هەموو ساڵێک دەبوو بە واجب بۆ ئێوەش نەتان دەتوانی بڵێن ئەم ئەوە ئەنجام دەن. ئایا حەج واجبە على الفور یان على التراخی؟ لێرە اختلاف هەیە. طبعا زۆر لە زانایان دەڵێن نەخێر واجبە على الفور، هەندێک دەڵێن بەڵگەشیان هەیە. طبعا ئێمە کاتمان بەرەو کۆتاییە ناتوانین بەڵگەکان باسکەین. هەندێکیش طبعا دەڵێن نەخێر دەکرێ مەسەلەن على التراخی بی، بەڵام طبعا بەڵگەی ئەوانە بەهێزترە ئەگەر موانع نەبی، ئەگەر عذر نەبی کە على الفورە، لەبەرەوە چونکە ئینسان نازانێ من فەرزە و کاتی کە تو دەتوانی توانای ئەوەت هەیە، ماڵی ئەوەت هەیە کە بتوانی بچی. یعنی یەک لەو بەڵگانە ئەوەیە کە پێغەمبەر درود خوای لەسەر بی دەفەرمێت من کەسرە ئەو مەریضە ئەو عەریجە فقد حل وعليه الحج من قابل، دەفەرمێت هەر کەسە کە ئەگەر نەخۆش بوو، ئەگەر ئەوە بوو، ئەم ساڵ با حەجی نەکە، بەڵام ساڵی داهاتوو دەبی بکە. کە دەڵێ دەبی بکە یعنی کەواتە عەلە الفەورە. و زۆر حەدیسیشمان هەیە لەسەر ئەوەی کە حەج و فەزلی حەج و خێری حەج و کە لە ڕۆژێ کە دەگەڕێتەوە گە بێت و حەجەکەی تەواو و کامل بی و پاک و خاوین بی، گوناح و تاوانی تێدا ئەنجام نەدابی، وەکو ئەوەیە کە لەو ڕۆژە لە دایک دەبیتەوە هیچ گوناح و تاوانی نامینی. و حەجیش پێغەمبەر درود خوای لەسەر بی وەصفی کردووە بە جیهادی ئافرەتان و کەسی لاواز. طبعا ئەمدا بڵێن اکتفا پێ دەکەین، کاتمان تەواو بوو ئینشاءڵڵا. و وەکو باسمان کرد ئەم فەرموودەیە زۆر گەورەیە، فرەوانە، باسی هەموو ئیسلامەکە، حتمما ئێمە ناتوانین هەموو شت باسکەین. ئەمن کە باسم کرد ئومێدەوارم کە سوودمان گەیاندبی ئینشاءاللە بە خۆمان و بە ئێوەی بەڕێز ئینشاءاللە و تعالی، هەتا بەرنامەیەکی تر و فەرموودەیەکی تر لە شەرحی ئەربەعین نەوەویە ئینشاءاللە بگەڕێنەوە بۆ لای ئێوەی بەڕێز. آخر دعوانا الحمد لله رب العالمين.